بەڕێزان ئەو کاتان باش بە هیوام باش بن بزانین چۆنە. بەخێربێن دیارە باشە وەرن ئێستا لە قسە و باس قسە و باستان لۆ دەکەین وەڵا بابە یەکێتیت هەولێر گوتەنی تڕی پارتی بڕی هەزار ڕەحمەت لە پارتی براکەم هەزار ڕەحمەت لە پارتی پارتیسانیە سەرۆک حزبی نەگرت بەس خەڵکی دەگرت ئارێ وەڵا بەس خەڵکی دەگرت کرۆ یەکێتی بەڕێزان من هەواڵەکەم داگرت کە لە پشت کوردسات کاتیۆ شەو ڕاجیمە و دەبابەی هینا بڕۆن لە پشت دۆڵەکەی دۆڵ لە پشت دۆڵەکەی دانایە خۆ نەک لە بەرچای خەڵک ئەوە یەک دووش هەتا لە ناو کوردسات کە بنایەکی بەرزان لێ دەرن سارەی ناو قالۆچەی پێدەگۆترێ قالۆچە دنیایەکی دانایە دا ئەوە شێ حزب بۆ خۆت و غیرەتت ئەوە ببورن با ئەوەی تێبێخین لە بیرمان چوو وەرن هەتا هەندێک خەڵک دێ لایڤ قسەک ئەو کێشەی هەیە بەڕێزان دەبی یەکسەر ئەوەی یەکێتی کردی ئەوەی یەکێتی کردی و ئەو ڕفتارە بێ ناشیژنەی ئۆپۆزیسیۆن نواندی بە تاختەنێ جەماعەتی ڕەوتی هەڵوێستیان بەجی هێشت وەخوا خاوەندارێتی ئەو خۆپیشاندانە شکستێکی زۆر گەورەیە لە بۆیان بڕوا بکە ئابڕوچوونەکە لە بۆ ئۆپۆزسیۆنیش کاچ خۆم خەڵک معاشی نییە تو چت پێیە دەدەیە ئەو خەڵکی بەس پێم بڵێ چت پێیە چت پێیە دادەنیشین وە بڕۆ سەیری NRT میدیای ئەوەی بکەن عەلی باپیر ئەو بروسکە لە بۆ ساڵیادی ئەوە چی ئیسلامی کۆچی کاکە پێغەمبەر شۆڕشی کرد وایە نانی لە چاو قۆناغی خۆی شۆڕشەشی گەورەی کرد دژی ستەمە تۆ دانیشتی بروسکەی چ لە بۆ ئەو باوەڕی لێ دەدەی کە بە خۆت خەڵک نانی نییە نان کێشەی گەورەی خەڵک ئەوڕۆ موچەیە ئەو دەسەڵاتەیە چ بروسکانە لێ دەدەن لە کاتێکدا دەقی ئەو بروسکانە ئەو دروشمانە کە پێغەمبەر پەیامی خۆ هەمومان دەزانین مەسەن پێغەمبەر پەیامی لەگەڵ ستەم نییە دژی ستەمە و دژی زاڵمە دژی داز دەسەڵاتەکانە تۆ بروسکە لێ دەدەی بەس بەخۆت هیچ ناکەی لێ دەگەڕی قەیدی ناکە با ئەو جەماعەتەکە و هەرچەندە ئەوە من هاوڕێیان بڕوا بکە هیچ ڕەبتم بە هیچ حزبێک نییە بڕواش ناکەم ئەو کەرەسە ئۆپۆزیسیۆنەی هەبی لە مێژە بچمە ناو هیچ حزبەکەەوە بەڵام لە پشت هەموو ئەو دەنگ و ڕەنگانە دەوەستم کە ئەگەر جوڵەی جوان دەکەن ئەگە بچنە مەدان یاری ئەمە کەسەکەم لەگەر بەرەی خەڵکم نەک بە قسە حەقم نییە کا ئیسلامی لی دەدرێ بستە سەزادە لەگەڵیمە چەپەک بچی خەڵکەکی لەو هەولێرە یەکێتی بستە سەزادەی ئەمن دیفاعی لێ دەکەم لەو سلێمانی پارتیەکانیش بستنە سزادەی ئەرهابیان بەرامبەر بکرێ ئەم دیفاعیان لێ دەکەم بارحاڵ هاوڕێیان ئێستا لە فەزاعەتی پاڤل و قوباتان و بازەکەم کرەوە بە کەڵک نایە لەگەوانە پێی بڵێ دزی و گەندەڵی و مۆدیری نمان نەیات ئەنێ تا کەنجینە و شەما ئەمە ئەمە بەو دوو حزبە نەڵێین بەس پێم بڵێ وشە ما ئەمە بەو دوو حزبە ناڵێن بەو بەرپرسانە ناڵێین بەخوات ئیتر بۆیە بۆیە دەبێت بەدیری کە بدۆزرێتەوە وەرناگری هەر با بەوەی بڕۆین هەر با بەوەی بڕۆین هاوڕیان یەکەم جار بە ئەمە شەرمەزاری قوبا ئەوە پا شاسوار خۆی پێ ئۆپۆزیسیۆنە چێ وەڵامی مەسرور دەدەی لۆ مەسرور مەسرور دەدەی هەزاری وەچی من وەڵامی دایتەوە تۆ سەرۆک حزبی بە قوربان شەرم لە خۆت بکە دانیش لە پشتەوەی وەڵامی مەسرور دەدەیەوە ئەگەر پیاوی شا سوار وەڵامی باسی نێچیر بکە هاوڕێیان من لەمەودوا تون دەبم لەگە شاسواری زۆر زیاتر و شاسوار دۆسی خەتەرتم لایە بڕوا بکە بەڵام یەکێک لەوانە تحدای دەکەم ئەگەر غیرەتی هەبی یەک دەریەسە نێچیری بدە نێچیر هەر وەک ئەوە وەکو شتێکی بدائیە ها ئەوە بدائیە شازوار بڕوا بکەن هەرچی ئاوی تەوزیع کرد هەرچی خزمەتی ئەو خەڵکەی ڕێگەوبانی دەکرد بە دووقات لە نێچیری وەرگرتەوە باشە نێچیر دامی دەکاتن تەحەدای شاسوار دەکەم من دقیقم لەوە. واگە پیاوە دوو قسە باشە ئەوە دەرێ ئەوە یەک دوو کاچ خۆم ئۆپۆزیسیۆن گەمەی منداڵان نییە تو دەیکەی بەقینە و شەڕی قین وەڵا ئەوە لایەک هاتیە موچەی خەڵکی تو چ تەیە وەرە دەرێ سەر تەلەڤزیۆنێ باسی ئەوە بۆمبەک دەکا باسی ساڵیادی کۆچی کردێ پۆستەکی بڵاو کردەوە نازانم چی باسی ئەو ڕابەیەکێتی لە سلێمانی ناکە چییە وەڵا لەگەر کاک عەلی ئەمە ساڵی ڕقیان لێک دەبتەوە تۆرە ئەو ئۆپۆسیۆنەت هەیە ئەو منداڵ و تاڵانت هەیە لە ڕقی یەکتری وازیان لە کێشەی خەڵکی نایە دەنگ دەرینەوەی نوێتی دەنگ بەچێ دەدەی بە جدی بە یعنی بەو گەمە خەڵک برسیە برسی کاچ خۆم حەقی نییە عەلی و شاسوار کەیفیان بە چارەی یەک دێ یان نا دژ یەکن یان نا تۆ دۆستێکی وایە بەخۆت دەڵێی ئۆپۆزیسیۆن وەکەوەی هێرشی داگیرکەر بکرێتە سەر خاکەشێکە چی بڵێ ئەمن حەقم نییە لەسەر مادام حزبەکەی تر لە حکومە بابە ئەو دۆستی خەڵکە شاسوارە فەندی و ئێن ئارتی ئەڵێن یەک خەبەر باز ناکە و ئەو هەموو خەڵکە دەگیرێ ئەو ئرهابە کرایە تەمەشا دەکەن و جەماوەری خۆیان هان نەدا دوێنەوە دەمزانی یعنی ئەوە ڕفتارێکی زۆر مناڵانەیە تۆ کۆمەڵێک مناڵ یانیش ئەو ڕفتاری شاسار ئەو ئی مناڵێکی بڕوا بکە هەژنۆ ساڵانە بڵێ کاکە من کێشەم لەگەڵ ئەو کوڕی هەیە حەقم نییە لەسەری دۆسێ خەڵکە خەڵک تۆ خۆت ناو لە ئۆپۆزیسیۆن چت هەیە لە بۆی وەچی من دەی جوابی ببورن هاتمەوە ببورن ببورن ئەو عینەکەم قسە خەتەرە بەهەرحاڵ شا سواری ئەنی بەڕاستی ئاستەکی زۆر نزم پیشان دەدەی و بەڕێزان جەماوەرینەوەی نوێ دیکتاتۆریەت ئەوە خەتەرە شاسوار بڕیار دەدا من دڵنیام ئەوە بڕیاری گشتی ئەو نەوەیە نییە یعنی تۆ بێ لە ڕقی ڕوتی هەڵوێست و عەلی ئەمەساڵە نەک تەدەخل نەکەی ئەو ڕهابە یەکێتی نەقل نەکەی ئەو ئرهابە یەکێتی نەقل نەکەی نەچێ سەجادە کارەکی ئیش لە بۆ موچیە وەڵا کێشەت هەیە تۆ وەرە ئەو ئۆپۆزسیۆنە مناڵکاریەت هەیە و ئەو دیکتاتۆریەتەی شاسوارت هەیە شاسوارت هەیە کە شاسوار کورە ئەو ئەتوو دووەم شکستی هەرە گەورەتە دووەم شکستی هەرە گەورەتە لە دوای ئەو تەسیقەی لەگەر تورکیا تایت حتا لە خەبەرەکانی ئێرانی شاڕیان لە خەبەرەکان شەڕ ئێران بەلای ئێرانی دادەشکاندەوە لەبەر چی لەبەر ئەوەی تورکیا ئێران یعنی تورکیا لەگەر ئەوەی دەزانێت ئەگەر ئێران تێک بشکا بە بە تەواوەتی شکستەکی گەورەی نام نامەیە سەرێ بەڵام ئەگەر شکستی بهێنابان نۆرەی تورکیا و هەر نۆرەی تورکیا دی هەر نۆرەی تورکیاش دێ بەس میتۆدی ڕەنگی جیابی ئەمن لەوە دڵنیام دەستبینێ هاوڕێیان من دەمەوێت لە شلەسە پاڤل و قوباد بڵێم بەڕێزان مۆدیلەوە نەمایە گەندەڵە و دزە و ناپاکە بڕوا بکە حتا مۆدیری حەزم دەکرد ئەو سا ئەو گۆرانیە لە بۆ ئەو سرودە یەکێتی لە بۆ یەکێتیەکان و پاڤل و قوباد لێ دەمە چەنەوانە مناڵ بوونە مناڵ بوونە ئێستا دێمە سەری ئەو مەشخەڵانی شۆڕشی ئەو جارەی لۆ لێ دەم ئەزام ڕیپۆرتم لێ دەدەن کە مەشخەڵانی شۆڕشی ئەو جارە ئەوە تەیە ئێستا ئەو یەکێتی حەقت نەبی یەکێتی لە شاخ چ بوو باوەڕی چ بوو ئێستا ئەو یەکێتیەت هەیە کە ئێرهابی لە ناو ئەڵێن سلێمانی چۆڵ چۆلە یعنی ئەو هەمووی ئەوی هەیە هێزی ئاسایش ئەوەیە کە داوەشەی هیوا چاوشین پیاوە سووکەکەی خەسرە و گوڵ بەس ئەمن دەزانم چەند سوچی دەکەن خەسرە و گوڵی بەس ئەمن دەزانم یان خالید ماوەتی کە مۆلیدەی ئاسایشی دزیە ئەی هاوار هەتا ئێستاش ڕون و گازی ئەوەی دەدزیتن ڕون و گاز دەدزی هاوڕیان دەنگم چۆنە ئەوە چیە comment پیشان نادا هاوڕێیان خۆ یەک comment پیشان نادا ئەوە زۆر زۆر شتێکی خراپە زۆر شتێکی هاوڕێیان دەچمەوە ماڵ دەچمەوە ماڵ لەبەر هەندێک حاڵەت هاتمە دەرێ دەچمەوە ماڵ حکایەتی پاڤل و قوباتان دە دەقەی تر لە ماڵ لە بۆ باز دەکەم باشە لە ماڵ لە بۆ باز دەکەم دە دەقە چارێ گەشت بکات نازانم دەنگم هیچ لێرە پیشان نادا کە دیارە ئەلو ئەوەڵات خراپ نییە بارحاڵ پێدەچێت ئەوە بێ بەڕێزان تاڵەبانی لەبەرئەوەی ژمارەی بینەران دێ و دەڕوا مشکلەک نیە چەندە خەڵەلەکەیە بڕوا بکەن هاوڕێیان ویکلیکس لە هەمووی گرنگترە دەبێ ئەمە خەباتی ویکلیکس بکەین فەزاعەتی ئەوانە بڵاوکەینەوە ئەگەنا مۆدیلی نەمایە تاڵەبانی لە چەندین شوێن بڕۆن بپرسن ئەوانەی لێ نزیکن قەت نەیدەگوت دوو کوڕم هەیە. دەیگوت کوڕەکانی گەلاوێژ، کوڕەکانی گەلاوێژ پێی شەرم بوو هەردووکیان بە تایبەتی پاڤل. پاڤل دوو جاری دەرکرد دەرکرد جارێک لەسەر کوشتنی عەبدوڵا قەسرێ کە ئەوەندە دەبەنگ بوون ئەو سەرکەوتی کوبە سەرپەرشتی کرد ڤیدیۆکەی هەیە هەمووتان دەزانن ڤیدیۆکەی هەیە لە کورە ئەوەندە دەبەنگ بوون وەرە لە بازگەی ئاسایش دەرچوو نەیان گرت چوو 20 مەتر لەو لای کوشتیان تاڵەبانی فول بوو جارشکەش لەسەر مەسەلەیەکی بێ ئەخلاقی پاڤل بوو خێزانی دەری کرد گوتی هیچ کوڕم نییە ناوی پاڤل بی لە ڕقان ئەو تەیموری ئەنفالەی کردە کوڕی خۆی لە ڕقی پاڤل بڕوا بکەنەوە قسەی ناو بنەماڵەی تاڵەبانیە ناو بنەماڵەی تاڵەبانیە هەتا تاڵەبانی هەبوو پێی شەرم بوو پاڤل تاڵەبانی تەحەدا دەکەم لە بەڕیتانیای ناوت لە لیستی criminal نەبی باشە تەحەدات دەکەم ناوت چەندین جار لە ناو مارکێتەکان لەسەر مخدرات ئەتوبی شتی گسکە گسکە نەگیرابی شەڕت نەکردبی کورە برا ڕۆ یعنی ئەتوەرە خەڵکێک ناوی لە criminal ە criminal لە بەڕیتانیا یعنی تاوانبار دەیان جار گیرای لەو پۆلیسی ئەوەی ئێستا وەرە ئەو ئەوەی ئەو یەکێتی نیشتیمانی کوردستانەی هەزاران کەس شەهید بوو کور ئەمە دەزانین چ خەڵکێک لە ئەو یەکێتی و بە خۆشمان لە ناو ئەو وەزعەدا بووین خەڵک چ قوربانیدا بە ئێمەشەوە لەسەر ئەو یەکێتیە کە ئێستاکە ئەو قوباد و پاڤلە ڕوو مەسرور و پارتیان سپی کردەوە کاکە بەلای کەم مەسرور و پارتی تا سەرۆک حزبیان نەگرتیە هێرشیان نەکردە سەر بارەگاکان نەگادەوە لەسەر جادەی خەڵکیان گرتیە دەبابە و ڕاجیمە و کاتیوشە بڕۆن ئەگەر لە دۆڵەکەی کات ئەوەی کوردساتیان دانە نابی تاوە شێ چییە خەڵک داوای قوتی خەڵک دەکەن معاشیان نادەنێ بەخۆ بە ماڵی بارزانی لەگە بەغدا تەنسیق ناکەن درۆ دەکەن لەگە تەوتین ئیلا ئیلا هەزار شتیکە ئەگە خەڵکیش بێ بە تونترین شێوە سزای دەدەن ئەوە یەکێتە نوێیەکەتانە ئاوایە سەرۆکەکەی سەرۆک حزبەک ناوی لە criminal ە criminal لە بەڕیتانیا تەحەدا دەکەم تەحەدا دەکەم باشە لەسەر کاری قێزەوەن کەسێ سەبوویتە لایەکی نیشتیمانی درایتە دەستی ئەو کارەسات نییە ئەو هەموو خینی شەهیدان و زیندان و ئەوانە کاک پاڤل و قوبات هاتینە دوو مناڵ هاتینە سەر ئەوەی هاوڕێیان من لە ژیانمدا لە سەروی ڕەفتاری سیاسی مەوقف دروشمدان لە ژیانی سیاسی خۆم دەیان کەسم تەلاقی شەرقی دایە لەسەر ئەوەی لە وەختی تنگانە بە کەڵک نادیە من چ لە کەسێک بکەم با مەوقفیشی باش بی کاتێک کە لە ڕووی کۆمەڵایەتی کۆمەڵایەتی لە کاتی تنگانە پشتت تێ بکە ئێستا دێمە سەر ئەوەی بۆیە مەسلەی کۆمەڵایەتی زۆر گرنگترە یعنی یەکێک ئەت ئەسە سیاست لۆ لە 89ەکان خۆش بوو خێزانە سیاسەکان لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی مۆقف لە ڕووی بەتەنگەوە هاتنی یەکتر یەک خێزان بوون کاکە و ماڵی برای مححمد ئەوە برای مححمد لە پیران مرد لە خێوەتگای پیران مرد بڕوا کە بەیانەکەی تەلەفۆنیان کردبوو لە بۆ ماڵی برای مححمدی لە بۆ ماڵی برای مححمدی گەلاوێژ ئەوە هەریان نەگرتبوو فڕیان دابوو فڕێ فڕیان دابوو لە ئەوە تحدا دەکەم ئەزان چێت مردبوو لە خەستەخانەی پیران ئەو شوێنانە کە ئەوی بکە پیر دەبن لەوێن دەردەبن لەو هەموو ماڵ و منداڵی کە هەی بوو تەلەفۆنیان لە لاوکۆی عمەر دەبابەی کرد بڕۆن بە لاوکۆی بڵێن لاوکۆ چ بوو مەیتەکەی وەرگرت بوو ئەو ئەوان خاتن خۆیان کردە خاوەنی و ئێستا جائیزەی بلەی دادەنێن تەحەدا دەکەم ئەوش ئەگەر ڕاست نەبی باشە کرۆسە دەبوو من باسی برای محمد دەکەن و نازام چی والله لە بەڕیتانیا کەس نەدەچوە کنی لە پیرانیان فرێدا بوو تۆ وەرە ئەوە دێ سەرپەرشتی گۆڕینی کۆمەلگان لە بۆ دەکە پاڤل قوبات ئەو قوبادە فیتەر بوو هیچ عیب نییە هیچ عیب نییە خوا ئەو بەرهەم ساڵح و عومەر شێخ موسە کە کە زۆر شەرمە لە بۆیان ئەوان قیتیان کردەوە بردیانە بەڕیتانیا لە ئەمریکای ئەو بەرهەم ساڵ ئەلک نەخۆی دانا و بڕە بڕە بەرەو پێشی برد کردی ئەو بەڵایە لە بۆ خەڵک کە لەو ڕۆژی هاتیتەوە کوردستان جێگرە جێگرە دانیشتە بەناو ئەو میلەتەی کە تیاویش بەرهەم ساڵح و عومەر شێخ موسینانەوە ئیبرازیان کرد کردیانە ئەو کەڵەگایە ئەو بەرهەم ئەو قوبادە هەموو دزیەکی دارایی حکوومەت ئەو سەرپەرشتەکە دارایی حکوومەت دەوانکات چێش لۆی ئەوە دەکات کۆژین ئەو کۆژینە زۆر شتی قێزەوەنی تریش دەکەی کۆژین. زۆر شتی قێزەوەن دێنە سەرت کاری قێزەوەن زائیدەن هەموو دزیە داراییەکانی حکومەت سکرتێرە تایبەتەکەی کۆژین حتا ئەو یوسف گۆرانە کە ئێستا بوویتە کولفی کول زەلام کوش لەگەر تەنسیقیان لەگە میتەیە بە خۆی و ساوێن و ئیلە ئەو گروپە و زەلام کوژن گروپەک مافیاتان هەیە یوسف گۆران باش دەزانم ئاگام لێیانە ئەوجا دەبی بچی بە کۆشین بڵێ ئەتا قوباد ئەوەی لەبڕ بکە بەڕێزان یەک شتکەی پاڤلتان لە ئەخیری لۆ بۆ باس کەم کورە زۆر ئابڕوو بەرە مەلایاسین هەبووە مەلایاسین سکرتێری تایبەتی تاالبانی بوو بڕۆ لی پرس ئەگە نەفی کرد ناوی زۆر کەسی باسەکەن کە لە کنی بەخۆی باس کردیە ئەو مەلایاسینە سکرتێری تایبەتی ئەوە بووە پاڤل لە بەڕیتانیا نامەی لە بۆ مەلا یاسین ناردێ بە ئینگلیزی نامەش لە بۆ بابی ناردێ گۆتیتی یەک دەفتەر دۆلارم بدەنێ وەعد بی ئاقڵ دەبم هیچ کەتنان ناکەم یەک دەفتەر ئەو مەلا یاسینە نامەکەی دایتی تاڵەبانی تاڵەبانی وتی مالی کەم هەندە لە مێژ نییە هێرۆ 1500 پاوەندی لۆ ناردیە یعنی هەمووی هەندە پازە ساڵ لەمەوبەر بۆ بکە تاڵەبانی لە ئەو بووە ئەوە ئەوە پاڤلەکەیە وتی یەک دەفتەرم لۆ بینن ئاقڵ دەبم دوکان دادنێم هیچ کە ئەو کەتومەتنانە ناکەم هیچ کە ئەو کەتومەتنانە ناکەم ئەو مەلا یاسینە نامەکەی ئاوا لە شوێنان دەگێڕا کاتێک دانای کوڕە خوشکی لە مناڵ پارێزان دەرکرا لۆ ئیستفزازی ئەوە پاڤل و قوبات و کاتێک بووە نوێنەری حکوومەتی نوێنەری یەکێتی لە مسر نوێنەری یەکێتی لە مسر پاڤل هەموو پارەکانی هەموو نوێنەراتەکانی بڕی هەمووی بڕی ئیستفزازی پاڤلی لە شوێنان ئەو نامەی دەگێڕا لای چەندین کەس باشە نامەکە کە داوا یەک دەفتەر دۆلار دەکات تاالبانی پێی گوتبوو گوتبووی 15 وەرەقەمان تازە ئێستا ئەوە هاتیتەوە لە بۆ مستەر پەرشتی یەکێتی دەکاتن بۆیە ئەوها بە نەزانی مێژووی یەکێتی ئەو هەموو قوربانیدان و تێکۆشانەی کورە بنەماڵە یەکێتەکان قبوڵ مەکەن چیتر بە دروشمەکان لەسەر تەوتین درۆی کرد تێم دەگەی لەسەر مدیر عامی درۆی کرد کردیە پایەدار ئەخر خەڵکی سیاسی ئەوەنی کورد کێشەی پاڤل و قوباد لەوێ تێدەگەن هەلۆیان دەستە پێش بڕوا بکە ئەوانە کۆتایی یەکێتیە ئیتر یەکێتی مەرج نییە وەکو هێز بڕوا ئێستا ماڵی بارزانی ماڵی هیچ نمانە کاکە ئەوە تە دوێنێ ئەمن شتەکم داگرت ئەی هاوار لە ناو کوردستان 24 108 کۆمێن نووسرا هەر 108 زڵدی مەسرور بارزانیە لە ناو ئاڤا میدیا بڕۆ سەیر کەن ئی کاکە ئەوە ئەوە انهیارە ئەگەر ئەخلاقیان نەبی تۆ یەکێتی و پارتیە کەس لەگەڵت نەبی بڕوا بکە ئەو ئاسایشە ئێستا زادەیە من ئەزانم یعنی بە زۆرم لێ ناردرایە بەس تاوانبارە ئەزانم ڕەنگی هیوا و نازام ئەمرەوە پێیان خۆش نەبی بەس مجریمن وەچی ئەوای سلتان هاشم لە دادگا وتی ئەمن ئەمرم جێبەجێ کردیە بەس کاکە خەڵک دەنفال کرد خەڵکت ئەنفال کرد ئەوانە هەموو ڕۆژێک دەبی لە قەفەسی ئیتیهام دابندرێن لە بەرامبەر ئەو ئیرهابە خەڵک داوای موچە دەکا موچە تۆ دەچی سەرۆک حزب دەگری هجومی سەبارەگا دەگری چیە موئامەرەم لێ موئامەرەی چۆڵە درۆی دەکە هیچ لە گۆڕێ نییە هیچ لە گۆڕێ نییە دەترسێ و ئایا ئینقلابی لەسەر دەکرێتن هەو پاساوانە پاساوی سیستەمە دیکتاتۆرەکان هەموو کات دەینەوە لە ترسنۆکیشیان لەبەر ئەوەی دەزان هیچیان نییە لەبەر ئەوەی دەزانن دزیەکی زۆریان کردی خەڵک لێیان تووڕێ لە بچووکترین شت کورە ئەو دیکتاتۆرانە زۆر ترسنۆک زوو هەڵدێن بڕوا بکە ئەوی ئەمە زانیتن پاڤل زۆر دەترسێ لە دوای ئەو جموجۆڵانە لە نەوەک ئێران لی بتە ڕەنگی بەجیش بێت ئێستا قوبات دەیەوێت سەرپەرشتی یەکێتی بکە و دینەمۆی زۆربەی ئەو جموجۆڵ و تیرۆرانە قوبادە هاوڕیان من لەو مێژوو دەڵێم پاڤل هیچ ئاگای لە تیرۆری هاوکار جاف نەبوو هیچ قوبات کردی وە دەشزانم لەسەر چ کردی سیاسیش نەبوو سیاسیش نەبوو قوبات دەیان شتی کەم پێیە بڕوا بکەن بەخۆشم نەمێنم خەڵکی فڕێ دەداتە ناو میدیا ئابڕوو بەرانەشە ئابڕوو بەرانەشە تۆزێک ئەخلاقتان هەبی ئێوە بنەماڵەی بارزانی و تاالبانی هاتینە ناو ڕێشتنی ڕووبارەک خوێنی خەڵک ئەو هەموو خەڵکەی ئەدام کرا قوربانی دە کۆمەڵێک مناڵ و تاڵ هاتینە هەموو بە ملیارەها دۆلارتان دزیە ئامادەنین یەک موچە بدەن یەک موچە وەرە 16 میلیۆن دۆلاری لە کاسەی لە بانقی حکوومەتی هەرێمە 16 میلیۆن دۆلار سێ ساڵە حکوومەتی عراقش معاشان لە بۆ دەداتن. کۆمەڵێک دز و جەردە خەڵک برسیە کاک خۆم خەڵک لەو دۆزەخەی دەژی هەر دەیانەوێ وەخت بکوشن بستێ سزادەی ئاوا دەبی لێت بدەن و بگرن شەرمەزاریش لە بۆ یەکگرتوو کۆمەڵ کورە لە بۆ شاسوار برادری عمر سیغەی هەلەی گەڕێ هەلەی گەڕێ شاسوار ڕۆژێک ئەو پەروەندانەت هەموو لە فرێت دەین ئەوە نییە هەر یەکێک نەوشیروان هات گورزی لە خەباتی تێکۆشانی ئۆپۆزیسیۆندا جەنابت دێی بە میزاج ئیش دەکەی کاچ خۆم خۆ عزبتە دێی تۆ بانگەشە دەکەی خەڵک شەق خۆتی پەروەندت لەسە هەڵبداتەوە ڕسوات بکە ئەدی خۆزانی هەر ئەمە ڕەخنە لە دەسەڵات دەگرین ئەمە ڕەخنە لە هەموو هێزێک دەگرین بەخوا پەروەندی زۆر خەتەر شتی زۆر خەتەرم لە دەستە بڕ هاوڕێیان کورە ئاخر بە قورئان ئەمن ئەخلاقی کۆمەڵایەتی و سیاسی حەزم لێ نییە هەندە شتێ فڕێ دەمە ناو سۆسیال میدیا لە بەرامبەر پارتی و یەکێتیش لە بەرامبەر پاڤل و قوباد و مەسرور و ئەوە بەس ماندیم بکەن شتی زۆر ئابڕووبەرانە دەزانم دەمەکە ئەم خەزن دەکەم بە دەنگ بە ڤیدیۆ بە ئەوە بە خۆشم نەمینێم خەڵکەکەیە لە جیاتی من بڵاو دەکاتەوە. یەعنی هەر یەکێک دێ نەوشیروان ئەو گورزە گەورەی لە ئەوەی دەرن شاسواریش دەیەوێت بەو میزازە بڕۆ حزب میزاز نییە تۆ بانگەشەی شتێک دەکەی خیانەتە ئەوەی ئەنگۆ دەیکەن ئەوەی ئەو ڕۆ شاسوار و ئێن ئارتی کردیان وەڵا حەقم نییە مادام عەلی عەمە ساڵح و ئەمن کەیفم پێی نایە ئیتر با سندان لە مووچە بدەوە من دەچم بەوە ئەوەی دەکەم ئەوە انهیارە ئەگەر ئەگەر دەنگدەری نەوەی نوێ من دڵنیام هەمان دەنگدەری گۆڕانن سزای ئەو حزبە دەدەن هاوڕێیان مشکلەکە لەوەدایە دوایین شت بڵێم بڕوا بکە لەو ماوانە قوباد دەزای چی گوت ئەو هەموو کادری یەکێتیمان لۆ چییە لە جیاتی ئەو هەموو معاشەی بەو پێ شەش ساڵەی دەدەینە ئەو کادیرانە دەدەینە ئێران و تورکیای تەزویرەکەمان لۆ بکەن ئەوە تێڕوانینیانە لەو خەڵکانێک کە بابیان شەهیدە قوربانی دەدەن خەبات لە بۆ یەکێتی دەکەن کەمیان کەنەوە پارەکەی دەدەینە ئێران و تورکیا تەزویراتەکەمان وەکو پارتی لۆ بکەن تەحەدا دەکەم شاسوار ئەگەر ئەو پازە کورسی ئەو جارەی تورکیا لە بۆی دابین نەکردبی و بڕۆنەوە سەر ئەرشیفی کورد ئێن ئارتی ئەگەر لەگەر ڕوودا و بە ملیم فەرقی هەبوو لەبەر ئەوی هەردووکیان یەک بەرن نێچیر و ئەوە و بەس شتەکانی ئەوانیان نەقل دەکرد ئەوەش بە هەموو بە ئەوامری شتەک نییە لە ناو ئێن نەوەی نوێ ناوی حزب بی شاسوار و سروەنە بە تایبەتی شاسوارە من داواتان لێ دەکەم ئەو کادیرانەی نەوەی نوێ قبوڵ مەکەن کورە ئێمە تەجروبەی گۆڕان ئەو ئەو پڕچوونەمان توش بوو ئەو شکستە گەورە لە ئەنجامی دیکتاتۆریەتی نەوشیروان مستەفا بوو ئاوا گرد و شتی بە ناوی خۆی کرد هیچ کەس نەدەوێرا لێ پێچینەوە لەگەڵ بکە ئێستا شاسوار پەیدا بووە ئەوەیە دوای چ نموزەزەشکە پیشان بارحاڵ پاڤل تاالبانی شتکەش زۆرە بڕوا بکە شتەکە لە گەلک زۆرە هاوڕێیان من هەموو کات شت خەزن دەکەم وەکو شەڕ مەخزەنی کلاشینکۆف لەسەر هەموو لایەک هەموو بەرپرسەکان شتم دەنێ خەزن دەکەم ئەتوو ئێوەیەک کە وەفاتان و باپیرتان نەبوو بە دایکیشتەوە بە ئەو شانازە شۆکەستە لەوەی بڕۆن ئەمە ناوم گوتێ لاکۆ عمەر دەبابە باشە مەلایاسی ڕاوەستە ناوی چی ترم گوتیە بەرهەم ساڵحی ملپان عومەری شێخ موس ئەگەر ئەو قسە چیڕۆکانەی من ڕاست نەبیت ئەنگۆیەک وەفاتان نەبوو باپیرتان نەبوو ئەنگۆیەک لەو ژینگە دروست بوون هاتینە سەر ئازرێکی خواخواتان بۆ چینێ چیریش پاڤل داوا یەک دەفتەری کرد کاچ خۆم ئێستاکە بە دەیان بە چەندین ملیار دۆلاری هەیە ئی کاچ خۆم کو بەزەو خۆی ناکە هەرچی بوێ دەیکاتن مێژوو یەکێتی و دروشم و خەبات و موچەی خەڵک و هەندە شتی ڕووکەش دەکەن بۆ ئەوی ئەوە بکەن بەخوا فشەیان بە هەموو خوێن شەهیدان دێ بڕوام پێ بکەن نەنداوی دە شەهید دەزانی نە خەمی کوردیانە ئەوانە خەمی گیرفان و کورسەکەی خۆیانە ئەوە ئامانجی سەرەکی خۆیانە سڵ لە هیچیش ناکەن و چەند شەڕ ئازی ناڕزایەتی تونبی ئەوە دەبن بەڵام بزان ئەو ترسنوش خۆشیان نییە ترسنۆکێکی خۆشیان نییە بەهەرحاڵ کەەوە دەڵێم ئی دەفتەر بڕوا بکە ئەو نێچیرەش لایەن قسە وەلو شاسواریشە با لەو شاس کە معجبیتی کە کە پارەی لێ وەردەگری کە کونەک لە کونەکانێتی بە هەر حاڵ ئەو نێچیرە لە ئینتفازە هاتبووەوە سیقەی نەبوو بە هەندە دەوڵەمەندی سلێمانی گوتی 50 هزار دینارم بدەنێ سویسری دەمەوێ بچمەوە ئێران ئەوانە ئەو پیاوان ئێستا هاتینە سەر حازرە چەند بوونە ملیاردێر ئیتر میلەت موچەی نییە خەڵک نابی کۆڵ بدا ئەوەی ئەو ڕۆ مێژەکی ڕەشە لە یەکێتی کۆتایی نییە ڕۆژێک دادێ ئەمە دەیان لەو شتانەمان دیت ئەنفال کیمیا باران لەو هەولێر و سلێمانی لە سەر جادەی خەڵک گولە باران دەکرا گولە باران دەکرا دەیان جار. ڕەش بگیری ئیلا بە لێشاو ئیعدام ئەخیری سەدام لە کونەک دەرهات و ئیعدام کرا مێژوو بە مێژووی ڕەشیشەوە ئێوە زۆر لەوانە خراپتر دەبن ئەو شتانەتان هەموو کاتیە هەموو کاتینە کاتینە و شەرمەزاری لە بۆ ئەو یەکێتی و پارتیانن کە هەموو یەکێتی و پارتێک ئەو ڕۆ شەرمەزارە لە بەرامبەر ئەو میلەتەی بە پێی ئاستەکەی دە لەبەری هەمووتان تاوانبارن لەگەرن لەگەر نینە ئیتر بە پێی ڕێژەکەتان بەڵام خەبات ناوەستێ ئەوە زنجیرەیەکە ئەوڕۆ لاپەڕەیەکی ڕەشی کە لە مێژووی یەکێتی تۆمار کرا و لە مێژووی ئەو حزبە ئۆپۆزسیۆنان کە بە لاهور شێخ زەنجیش کە باسم نەکرد کە ئەگەر بەهات بابش دەزانم زۆر کێشە زۆر ئەوەیە کێشەیەکی گەورە هەیە ئەو ماوەی لەسەر ئەوەی ترسیان هەبوو شکایەتیان نای ئێران لە لاهور کرد بوو کە ئەها بەتەمایە لەگەر ئەوە بکە دەڤەری سلێمانی بەڵام لاهوریش ئەگە خۆی پێ ئۆپۆزسیۆن دەبا جم و جۆڵ بکەن یەکگرتوو کۆمەڵ و شاسوار و نەوەی نوێ لە ئەوانیش وەک یەکێتی لاپەڕەی شەرمەزاریان لە مێژوو خۆی تۆمار کرد هاوڕێن سپاستان دەکەم بەس بڕوا بکەن ئەو شتانە زۆر گرنگترە لەو ئەبرە بزان چی حکومتان دەکە ئاخر کورە هاوڕێیان لێرەیە تو دەچی هەر دائیرێک سێڤی خۆت تەقدیم دەکەی کورە کۆمەڵێک کەسی وا فاشل و دۆڕاو کاتینە حکومڕانی ئەو وڵاتەی دەکەن ئەوانە پاڤل بەخۆی پێویستی بە نەخۆشی بە دکتۆری چارەسەری تۆ دێ میلەتەش تەسلیم دەکەی میلەتەش تەسلیم دەکەی مەسرور بەخۆی نەخۆشی هەیە نەخۆشی ئەوەی هەیە کورە سایکۆپاتە کابرایەکە حاڵەتی سایکۆپاتی هەیە ئەمانە هاتینە دێن حکومڕانی ئەو وڵاتە دەکەن کە فشەیان بە خینی شەهیدان و قوربانیدان دێ سپاس بۆ سپاس بۆ ئەو کاتە لەگە منتان سەرف کرد من لەو دووری و لەو خۆشیە ببرن لەو دووری و لەو ئەوەی هەر ئەوم پێ دەکرێت لە پشتی ئەو خەڵکە دەوەستم کە داوای موچە دەکەن کە لە سنگەری خەڵکن درێژە بەو خەبات و تێکۆشانە دەنگن خەباتیش ڕانەوەستایە و ڕاش ناوەستێ لەو ئەوروپایش ئەوەش کاتیە جگە لە مێژووی ڕەش لە بۆیچێتی و پارتی و ئەوە ڕۆژێک دادێ ئەو هەولێری سلێمانە لەو دوو بنەماڵە پاک دەبتەوە ئیتر بەس کاتە دڵنیابن ئەوە سەردەمی بەعس زۆر ئەمە خەونمان دا و دەبی سەدام بڕوخێ دیتمان ڕووخا و بە زۆر بە کۆمیدیش.